کۆمەڵەی شەشەمی چمپیۆنز لیگ ڕۆژی سێشەمە یاری لووتکە لە نێوان مانچستەرسیتی پێشنگ و لیۆنی دووەم بەخۆیەوە دەبینێت و یاریەکەش لە یاریگای ئۆلمپیک پارکی تایبەت بەیانی لیۆن بەڕێوە دەچێت. یانەی لیۆن لە یاری چوون بە شێوەیەکی چاوەڕوان نەکراو توانی یانەی مانچستەرسیتی دووچاری شکست بکات، بەڵام مانچستەرسیتی هەر زوو گەڕایەوە سەر ڕێڕەوی ڕاست و توانی سێ سەرکەوتنی یەک لە دوایەک تۆمار بکات و لەم یاریەشدا دەیەوێت تۆڵەی شکستەکەی یاری چوون لە لیۆن بکاتەوە و سەرکەوتن بۆ قۆناغی شانزە یەکلایی بکاتەوە. لە ڕاهێنانەکانی یانەیەک ئامەدەم کە پاڵەوانی خولی فەرەنسا بووە لە 2003 بۆ 2009، لیۆنی فەرەنسی بە پێکهاتەیەکی تۆکمەوە ڕاهێنانەکانی ئەنجامدا. برنۆ گینسیۆی ڕاهێنەر سەرپەرشتی کۆتا ڕاهێنانی یانەکەی دەکرد و یاریزانانی بەسەر دوو کۆمەڵدا دابەش کردبوو لە ڕاهێنانەکاندا. لیۆن دەیەوێت لە ڕێگەی کۆتا ئامادەکاریەوە 100% بەرامبەر مانچستەرسیتی ئامادە بێت. نەبیرفیکی فەرەنسی و مەمفیس دیبای هۆڵەندی ئەو دوو یاریزانن هاندەرانی لیۆن هیوایان پیانە لەبەر ئەوەش بوو زۆرێک لە ڕۆژنامە نووسان و زۆنی میکسیک لەبەر ئەوەش بوو زۆرێک لە ڕۆژنامە نووسان زۆمی کامێراکانیان لە ڕاهێنانەکاندا لەسەر ئەو دوو یاریزانە بوو. ئەوەی لە ڕاهێنانەکانی لیۆن بەدیم کرد لە هێڵەکانی بەرگری و ناوەند و هێرشبردندا هیچ کێشەیەکی نییە و دەتوانین بڵین بەباشی خۆیان بۆ ڕووبەڕووبوونەوەی مانچستەرسیتی ئامادە کردووە. پێشەکی خۆم ئامادەبوونی یاریزانە سەرەکیەکانی لیۆن و بەشداریکردنیان لە ڕاهێنانەکاندا هێزێکی زیاتر دەبەخشێتە یانە فەڕەنسیەکە. ئەمەش وای کردووە بڵین چانسێکی زۆر لەبەردەم گینیسیۆی ڕاهێنەردایە لەنێو یاریگای خۆیدا پاڵپشت بە هاندەران بردنەوە یاخود یەکسانبوون بەدەست بێنێت و تا لەو ڕێگەیەوە بتوانێت بلیتێکی قۆناغی شانزەی چامپیۆنز لیگ بەدەست بهێنێت. لە بەرامبەردا یانەی مانچستەرسیتی کە دوایین ڕاهێنانی بۆ ئەم یاریە لە شاری مانچستەر ئەنجامدا و ڕەتی کردەوە لە یاریگای لیۆن ڕاهێنان بکات لە باشترین دۆخیدایە و یانەکە بەبێ هەریەک لە ئیلکای گوندوگان و بێرناردۆ سیلڤا و گابریل خێسۆس گەشت دەکات بۆ لیۆن کە ئەو سێ یاریزانە بەشداری دوایین ڕاهێنانەکانیان نەکرد. مانچستەرسیتی لە دۆخێکی باشدایە کە لە پریمیەر لیگ لەسەر ڕێگەی ڕاستەوە بۆ ئەوەی پارێزگاری لە نازناوەکە بکات و دوایی تێپەڕبوونی 13 هەفتەش بەسەر خولەکەدا بێشکست پێشەنگی ڕیزبەندی خولەکەی گرتووە. لەم یاریەشدا کوڕانی گوادیۆلا دەیان ئەوێت درێژە بە سەرکەوتنەکانیان بدەن و لە ڕێگەی بردنەوە لە لیۆن بلیتی قۆناغی 16 و پێشەنگی ڕیزبەندی کۆمەڵی شەشەم یەکلایی بکەنەوە. یاریەکەی لیۆن و مانچستەرسیتی شەوی سێشەمە سەعات 11 بە کاتی کوردستان بەڕێوە دەچێت. داراوان حاجی حامید، کورسات نیوز، لیۆن. کاکە بوو برهەنی هەڵەی تیا بوو.